لە تۆمان چەندان سەرچاوەی ئاو هەنوو بەفرسیەکانی داپۆشیوە، بەڵام خەڵکەکەی لەم وەرزەدا گرفتی نەبوونی ئاویان بۆ دروست دەبێت. بەداخەوە وەرە لە بەهشتێکی ڕەنجیندا بژی، خۆشترین شوێنی ئەو وڵاتە کە زۆرترین سەرچاوی ئاوی سازگاری تێدایە. پرۆژەیەکی گەورە و زەبەلا بەپارەیەکی زۆر مەسرۆفێکی زۆر کە لێکراوە ساڵانە لە هەردوو وەرزی بەهار و وەرزی زستاندا کەمێک بارانە باری ئەو ئاوەمان ئەشچێ، بە ڕۆژێک و دوانیشنە بگرە چەندین ڕۆژ ئەشچێت و خەڵک بێ ئەو ئەمینێتەوە. زۆر بەداخەوە، نازانم هۆکارەکەی تا ئێستا هۆکاری چاکنەکردنی ئەو ئاو ڕاستە ڕێنەبوونی چییە. پێمان خۆشە ئیدارەی چۆمان ئەو کێشەیەمان بۆ چارەسەرکە. ساڵی 2008 بە گوژمەی 4 ملیۆن دۆلار ئاو لە کوێستانی پڕژێ گەیەندرایە چۆمان، بەڵام زستانان بەهۆی ڕنی بەفرەوە سەرچاوی ئاوەکە خراپ دەبێت. ماوەی چەند ڕۆژەکە بڵێن سێ ڕۆژ لە ڕۆژی جمعە لەگەڵ ئەو شەپۆلێ بەفر و باران و کە ناوچەکەی گرتێتۆ سەرچاوی ئاوی پرژێش بەهۆی ڕەنووی بەفر کێشەی بۆ دروست بوو. ماوەی سێ ڕۆژە ئاوەکە ڕاوستەوە. بەخۆی ئیشکالەکان، بەخۆی پرۆژەکە لە شوێنێکی زۆر سەختە، شوێنەکەی زۆر زۆر سەختە. بەڕاستی پێویستی بەوەیە کە بە بەردەوام ئەو پرۆژەی پێویستی بە بەردەوام بە سییانە و چاکردنەوە هەیە. لە باڵەکایەتی نزیکەی 8 ڕووبار هەن، ساڵانە نزیکەی 1 ملیار مەتر سێجە ئاو بە فیرۆ دەڕوات، بەڵام لەم وەرزەدا خەڵک بە تانکەر ئاو دەکڕێت. پێشەوە مەحموود کورسات نیوز، چۆمان.